ولا يجوز في الدرب المشترك، بەڵام ئەگەر کۆڵانێکمان هەبوو کۆڵانەکە دەرنەئەچوو، نافذ نەبوو، ئەو پێتە دەربی مشتەرەک، 20 ماڵن 30 ماڵن لەسەر ئەو کۆڵانە، ئەو کۆڵانی خۆیان، کاتێک ئەتوانێ ئەم ڕەوشەنە دەرکە ئەم 20 ماڵە ئیزنی بدەن اینجا دروست، ئەگەر نە دروست نیە، چونکە ئەوە مافی عام نییە مەسەن ماڕ بێت و بڕوا ئەم 20 ماڵە پیایە ئاموشۆ ئەکەن، ئەبێ مەجالی بدەنێ و ئیزنی بدەن، ئەگەر نە دروست نییە. لە مەسەلەی کۆڵانی مشتەرەکە حکمێکی ترمان هەیە، دەرگای ماڵەکەی لە کوێ دانێ؟ کەسێک هات تعمیری ئەکاتەوە، ئەگەر هەتا بۆ لای دەرەوە داینێ کێشەی نیە لە شەرع، خۆی مەجالی هەیە، چونکە بۆ ئیزدیحام کەم ئەکات، هەتا بۆ ناوەوەی دانێ ئیزنی هەیە. یعنی کۆڵانێکمان هەیە مشتەرەکە بەم شێوازە، کەسەکەی دەرگاکەی بۆ لای دەرەوە ئەبا کێشەمان نیە، قبوڵ. دەرگاکەی بۆ لای ناوەوە برد ئیزدیحام دروستەکە، بۆیە ئەبێ ئیزنی شەریکان وەرگرێ. أفرمي ولا يجوز تقديم الباب من الدرب المشترك ويجوز تأخيره ولا يجوز تأخيره إلا بإذن الشركاء. بس دروز نییە بۆ دواوەی بێنێ حتى بە ئیزنی شەریکەکان نەبێ، چونکە کۆڵانەکە دەرناچێ بەو شێوازە کە بۆ دوای ئەهێنێ ئیزدیحام دروستەکە، بەس بۆ پێشەوەی بەرێ ئیزدیحام کەمە بێت، بۆ پێشەوە ئیزنی خەڵکی ناوێت، بەس بۆ دواوە ئیزنی دراوسێکانی خۆی ئەوێت، شەریکەکانی لەو کۆڵانە ئەوێت. حەواڵەکردنمان هەیە، ئەفەرمێ وشرائط الحوالة أربعة أشياء، شەرطەکانی حەواڵە چەندێکە؟ چوار شت. رضاء المحيل، طبعا حەواڵە تەنها حەواڵەی ئەمڕۆ نەیەتە زیهنتان کە مەسەن پارە حەواڵە ئەکەی لە شوێنێ بۆ شوێنێتر. حەواڵە حەواڵەی قەرزە لە نەفەرێکەوە بۆ نەفەرێتر، حەواڵە حەواڵەی قەرزە لە نەفەرێکەوە بۆ نەفەرێتر. کەسێک قەرزاری منە، باشە تەڵەبی ئەوم لێ ئەکا، ئەڵێ کاکە قەرزەکەم بەرەوە، منیش ئەڵێم کاکە فڵان کەس قەرزاری من، مامۆستا موسلیم قەرزاری منە، تۆ بچۆ قەرزەکەی خۆت لەو وەرگرەوە. واتە قەرزێک کە لەسەر منە نەقڵی قەرزە لای منەوە بۆ لای یەکێتر. وازحە چۆنە؟ کەسێک قەرزاری منە، منیش قەرزاری کەسێترم، من بوومەتە وەسەتێک لەم بینە، ئەم کەسەی کە قەرزی لە لای منە باشە ئەیدەم بە کێ؟ بەو کەسەی کەوا من خۆم قەرزاریمی. وازحە؟ ئەم دوانە ئەگۆڕمەوە ئەیان دەم لە یەک. ئەمە چ کاتێ دروستە؟ ئەفەرمێ حەواڵە دروستە بە چوار شەرط. رضاء المحیلی، جارێ ئەم کەسەی کە تۆ نەقلی ئەکەی ئەبێ ئەو ڕازی بێ، کی ئەڵێ ئەو بینی لەگەڵ ئەوە ئەوی ترە هەیە، لەوەچی بینی نەبێ. ئەمە یەک. وقبول المحتالی، باشە ئەو کەسەش کە منم کە وەسەتەکەم ئەویش هەر ئەبێ ڕازی بێ، واتە دوانمان لەم بینە ڕازین. ئەی ئەو کەسەی کەوا قەرزەکەی ئەبێ بداتەوە بە من، ئەویان بە مەرج نەگیراوە ڕازی بێت، چونکە بۆ ئەو هەر ئەبێ قەرزێ باتەوە، چی بیداوە من چی بیداوە هەر یەک شتەکە. واتە مەسئلەی حەواڵە لە بینی دوو کەسەیە زیاتر. کەسێک قەرزی داوە، مەسەلەن من قەرزاری کەسێکم، من وەسەتێکم لەم بینە، ئەبێ ئەو ڕازی بێ منیش ڕازی بم، بەس لەم لاترەوە کەسێکی تر قەرزی منی لەلایە، ئەڵێم کاکە بچۆ قەرزەکە لەو وەرگرەوە، ئەو مەرج نییە ڕازی بێ، ئەو هەر بێ قەرزەکە بداتەوە بە من ئەیداتەوە بۆ، مهم ئەو ڕازی بێ منیش ڕازی. وكون الحق مستقرا في الذمة، طبعا هو بحق كان ثابت به لويش ثابت به ليرش ثابت به إنجا. واتفاق ما في ذمة المحيل والمحال عليه، وأبي أويك لا أوا مثلا أو من بيس هزارم لم قرز كردوا أوش بيس هزاري من قرزارة بقدر يكبي كأرواب ولا نكم تربي دواي هم كشي دروز بيته بأنداز يكبي. واتفاق ما في ذمة المحيل والمحال عليه في الجنس والنوع والحلول والتأجيل، ها لهم الركان وكو يكبي جنسيان جنم جنمة قندهارية قندهارية مثلا موصلية موصلية حلول باشا كي كاتكي مثلا كاتكي هاتو يا نهاتو استا باشا تأجيل چنێکە سێ مانگی ترە ئەبێ هەردووکمان سێ مانگ بێ هەردووکمان یان یەک مەوعید بێ. وتبرأ بها ذمة المحيل، ئەو کاتێک کە بڕیار مەسەن قەرارمان داوتم کاکە ئەو بۆ شێوازێ تۆ بچۆ لێی وەرگرەوە ئەمانە ڕێککەوتین، ئیتر من لێی دەرەچم، کەسە وەسەتەکە دەرەچێ لەو بینە، ئیتر دوای بۆی نییە هەم ڕۆژێتر بێتەوە بەم بڵێ قەرزاری، بڕۆ قەرزەکە لای وەرگرە، دامەزرا چونکە لە شەرع حەواڵە بابەتێکە دامەزرا دامەزرا طبعا بە هەر شێوازێ بێ، مهم هەم وەها جنس و نەوع و کات و وەخت و بۆی کابرا کێشەی بۆ دروست نەبێت، دوای ئەچێتە لای ئەو ئەڵێ وەڵا کاکە وتومان دوو ساڵی تر، ئێ ساڵێک تر کاتی قەرزەکەیەتی، هەموو شتەکان وەکو یەک بوون، ئینجا دروستە لە شەرع. ويصح ضمان الديون المستقرة في الذمة إذا علم قدرها. مەسەلەیەکی ترمان هەیە، مەسەلەی ضمان. کەسی قەرزاری قەسەیە کاکە من زامن و قەرزەکەت ئەدەمەوە. ئەم کەلیمەی من زامنمە لە خۆوە نییە لە شەرع. کەسەکە وەفاتی کردو و خۆشەویست صلی الله علیه وسلم فەرمووی کێ قەرزەکەی بۆ ئەدات؟ نوێژی لەسەر نەکرد هەتا کەسێ وتی بەڵێ من بۆی ئەدەمەوە. لە فەرمایشتەکە ئەفەرمێ ئەوەندە درەم قەرزار بوو، درەمەکان ئەوەندە بوون، ئەبێت دیار بێت چەندێکە. هەر لە خۆوە کابرا ئەڵێ وەڵا من زەمانەتی قەرزەکەی ئەکەم، دوایی کە یەتە سەر ئەوە سێرەکە ماڵی خۆی بەو باپیری بفرۆشێ قەرزی ئەوە ناداتەوە، ئەوە نەگبەت. باشە بۆی ئەبێ 20 زەبت بزانێت چەندە، 20 هەزارە، 30 هەزارە، 40 هەزارە، تەحدیدێکی تەواو کرابێ. كون الحق ويصح ضمان الديون المستقرة في الذمة إذا علم قدرها. ئەگەر نەزانرا زەمان نابێت. ولصاحب الحق مطالبة من شاء من الضامن والمضمون عنه. صاحبی حەقەکەش ئەتوانێت چ بە کەسەکە بڵێ بڵێ قەرزەکەم بەرەوە، چ ئەو کەسەی بۆتە زامن قەرزەکەی داوا لێ بکات و هەردووکیان. لای خۆمان ئێمە تقریبا ئێستا پێ ئەڵێن ئەڵێن کەفالەت، ئەنی ئەڵێن کێ کەفالەتی قەرزەکە ئەکا، فڵان کەس کەفالەتی قەرزەکە ئەکا. ئەم کەسەی کە ئەبێتە کەفیل بەڕاستی ئەبێ کەفیل بێ بزانێ قەرزەکە چەنە، چۆنە، کەی ئەدرێتەوە، چی تەفسیلات، و ئەو کەسەش بۆی هەیە داوا لەمیش کاتەوە، ئەتوانێت داوا لەویش کاتەوە تەڵەبی. نا بۆی هەیە، نا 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 هەر بابا هەردووکیان بۆ، چونکە ئێستا ئەمە کەسێک قەرزارێتی، کەسێک تری وتێتی من کەفالەتی ئەکەم، چ داوا لە کەفیلەکە چ داوا لەوکە یەک شتە. نا نا لا ناچ، لا ناچ. باش. إلا إذا كان الضمان على ما بينا. باشە إلا مەگەر ضمانەکە بۆ شێوازە بێ کە وتومانە ئەوی ضمانەکە چۆن مثلا قەدەرەکەی معلوم نەبێ، شتێک لەو بابەتە. ئەگەر بەم شێوازەی کە ئێمە ئەڵێن مثلا هەمووی دیونەکە مستەقڕە لە زیمەیە، ئەوە تەسبیت بووە، قەدرەکەی ئەزانرێ، باشە ئەو کاتە صاحبی حەق بۆی هەیە بەم بڵێ و شو بۆیش بڵێ، هیچ مشکلە نییە. بەڵام ئەگەر هاتوو خەلەلێک هەبوو بەم لەم شێوازانە، بۆی نییە بێت داوا لە ضامن و مەضمونیش کە، بۆی نییە داوا لە ضامن و مەضمونیش کە ئەو کات. باش ئەوە کەسێ بۆتە ضامنی کەسێ، بۆتە کەفیلی کەسێ، یەت ئینەکە وەرەگرێ. باشە خۆی ئێمە لە شەرع کەفالەت و لەگەڵ ضمانەت فەرقیە. ضمانەت ضمانەتی پارەیە، کەفالەت کەفالەتی بەدەنە لە شەرع. واضحە؟ بۆیە جیاوازیەکان ئەمەیە، چونکە دوای بابی کەفالەش باسەکەین. بەس ئێستا ئێمە هەر پێڵێن کەفالەت، کەفالەت بە هەردووکیان. ئەم ملاحەزەی ئەوە بکەن. ئەم کەسە ئەگەر هاتوو مەسەڵەن ضامینەکە قەرزەکەی دایەوە، ئەی چی بکە دوایی؟ پێ بیدادە تەواو. ئەو کاتە مەضمون و عەنوەکە ئەبێ ئەو قەرزەکە عین ئەوە بکات، بێت جارێکی تر مەسەلەن تەسلیم بەمی کاتەوە. بۆیە ئەفەرمێ وإذا غرم الضامن، ئەگەر ئەم بژاردی قەرزەکەی بژارد، رجع على المضمون عنه، ئەو کاتە قەرزەکە کەوتە بینی مضمون عنهەکە لەگەڵ کێیە؟ لەگەڵ ضامینەکە. ئەم دوانە پێک ئەبێ ئەویش قەرزەکە باتەوە بم، خۆ ئەوە نییە ئەم بیبژێرێ تەواو لێی دەرچێ. إذا كان الضمان والقضاء بإذنه. بەڵام ئەم خاڵە زۆر گرنگە، نابێ کابرای زامین تووڕە بێ بڵێ وەڵا ئەو پارەکەم دایەوە، بێ کابرا ئیزن با بڵێ پارەکەی بەرەوە، کاکە قەرزەکەی بەرەوە. زەمانەتەکەش ئەبێ ئەو ڕازی بوو بێ کە تۆ زامنی بی، ئەو ڕازی نەبوو ئەم لە خۆی وتوێتی وەڵا من زەمانەتی یەکەم. ئەو کاتە ئەوەڵێ کاکە کێوتی زەمانەتی من بکەی، کێوتی قەرزەکەی ئەی ناوێ بە من بڵێ. بۆیە ئەبێ هەردوو حاڵەتەکانە ئەو ئاگای لێبێ، خاوەن ئەوەی کە قەرزی کردووە ئاگای لێبێ، اینجا ئەم بۆی هەیە بیداتەوە. ولا يصح ضمان المجهول، شتێکی مەجهول لە خۆتەوە زەمانەتێکی دروست نییە. ولا ما لم يجب، باشە ئەو شتەش کە واجب نەبووە لەسەری، واضحە، یعنی هێشتا استقراری نەکردووە لە ذمە، ئەویش هەر بۆی نییە ئەوە بکە بڵێن دانامەزرێ ئەو زەمانەتە، با بژڵێ زامنم قسەکە لە زیمەی هێشتا یەکەمە دانەمەزرا، تۆ لەکوێ زەمانەتێک؟ هێشتا قەرزەکە دانەمەزراوە، تۆ چۆن زەمانەتێک؟ ئەفەرمێ إلا درك المبيع. طبعا أفرمي وهو أن يضمن المشتري الثمن، مشتريەکە وتوێتی کاکە ثەمەنەکەت ئەدەمێ، إذا خرج المبيع مستحقا لغير البائع، باشە ئەگەر مەبیعەکە دەرچوو بۆ کەسێک غەیری بایعەکە، ئەو معیبا یا عەیبی تیا بوو نحو ذلك. فهذا ضمان لما يثبت ويستقر وجاز للحاجة إليه. ئەم دەرکەل مەبیعە تۆزێکی ئەوێ سیرکن ئێمە هەندێ جار مەسلەی ضەمان لە چیەوە سەرچاوە ئەگرێ؟ لە قەرزەوە، لە قەرزەوە سەرچاوە ئەگرێ. من یەم مزایدەی ئەم عینەکە ئەەکەم، ئەڵم کاکە ئەم عینەکە ئەمێ بفرۆش، ئەو ئەڵێ ئەیکڕم، ئەو ئەڵێ ئەیکڕم، ئەو ئەڵێ ئەیکڕم. یەکێک لەمانە زەمانەتی هەیە، هێشتا نەیکڕیوە، هێشتا نەیکڕیوە، شەرع مەجای داوە. یەکێک ئەڵێ ئەڵێ کاکە تۆ چۆن ئەیکڕی ئاخر؟ ئەڵێ وەڵا فڵان کەس. یەکێ تر ئەڵێ کاکە تۆ هەقت نەبێ، من زەمانەتی ئەکەم. وازحە چۆنە؟ ئەم جۆرە لە زەمانەت سەیرەکەی ئایا بۆ کێ دەرئەچێ؟ ئەمە هێشتا تەسبیت نەبوو، ئیستیقراری لە ذیمە نەکردووە، زەمانیش تیایە دروست. بۆ نموونە ئێستا ئەمڕۆ هەندێک بیوع هەیە، مەسەلەن لە شارەوانی با بڵێن کۆمەڵە زەوی ئەفرۆش، هەر کەسێک ئەچێ مەسەلەن دەسەکە بە مامەڵەی خۆی. یەکێک لەمانە هەموو ئەمانە با بڵێن پێویستیان بەچی هەیە؟ بە زەمانی بانق هەیە. ڕێ بچی کتابی بانک بێنێ کە پارەی خەوتوت هەیە لە بانق. ئەمە ڕێک بالضبط ئەم حاڵەتەی ئێمە ئەکە بۆی ئایا بۆ دەرچوو دوای پارەت هەیە بیدەی بیکڕی یان نا. ئەمە دایمە لە شتی گەورە ڕوو ئەدا، لە شتی بچووکە ڕوو نادا. ئەم زەمانەی بانقە ئەکاتە ئەم زەمانەی کە ئارسانەکەم لە شەرعیشا دروست. ئەوە دیارە قسەکە چۆنە؟ مەسەن 20 کەس هاتوون مامەڵە ئەکەن لەسەر شتێک، هێشتا ئیستیقرای لە ذیمەی کەسیان نەکردو. ئەمە ئادەی کاکە تۆ کێ ئەبێتە ضامن، تۆ کێ ئەبێت، تۆ کێ، هەر یەکەی ضامنیان. ئێستا هەر هەمووی ضامنی ئەوێ، ئەبێ هەر هەمووی ضامنی بردبێ، کتابی بانقی بردبێ، بەڵێ ئەوەندەی خەوتوم هەیە لە بانق، ئینجا ئەتوانێ بچێتە ناو منافەسەکەوە. ئەوە خۆ هێشتا هیچیش نەبوو، خۆ نەکڕینی کرد، نەفرۆشتنی کرد، نە هیچی کرد، بەڵام ضمانەتی هێناوە. ئەلەم حاڵەتە نەبێ دروست نییە. ئەفەرمێ چی؟ ولا يصح ضمان المجهول، ضمان مجهول دروست نییە. ضمان ما لم يجب کە لە سبوتی نەکردبێ لە گەردنە هەر دروست نییە، ئیلا لە دەرکی مەبیعە نەبێ. دەرکی مەبیع ئەوەیە هێشتا کڕن و فرۆشەکە دانەمەزراوە، بەڵام تۆ هاتووی دەرکی مەبیعەت کردووە، زەمانێکت هێناوە بۆ ئەو مەسەلە. واضحە لەلاتان ئەوە؟ چونکە ئەوە هەم زەمانەکە کراوە، هێشتا ئیستیقراریشی نەکرد. قسەکە لەوە. ناسراوە لە ناو خەڵکا. ئەڵێ من زەمانەتی ئەم کەسە. ئەوە ئەوە مەجهولە نابێ، ئەو زەمانەتە دانامەزرێ. بۆی هەیە دوایی کابرا بڵێ بڵێ کاک کێوتی بە گوێم بکەی، چونکە زەمانی شەرعی لەسەر مەعلومات ئەبێ. ئیلا مەسەن بڵێ کاکە ئەم پیاوە چی ئەدەنێ، مەسەلەن هەتا 1000 دیناری سویسری قەرزتان دایە من زەمانەتی یەکەم، ئەها دەبێ معلوم بێ. بۆ نمونە ئەگەر نا دروست نییە بەو مطلقەیە. ئەوە کابرا چوو بای 100 هەزاری بردم، کابرا هیچی نییە، خۆی لە کوێ زەمانەکە ئەدات؟ طبعا دوای ئەو نایداتەوە، ئەڵێ کێوتی بیدەیتێ، وە هەکەدا بێتە کێش. ئەوە دیارە ئەوە چۆنە؟ خۆی بەعام هەتا ئێستا عەرزتان کەم، هەتا ئێستا لجانی گەورە بڕیاری ئەلکترۆنیاتیان نەداوە، هیچ ئەلکترۆنیاتیان نە تەلەفۆن نە ئەوە وتویانە نابێ. بەڵام ئەگەر کەسەکان یەکتریان ناسی زانیان ئەوانە لەو ئەچێ مەجالێکی تیا بکرێتەوە، چونکە جیهان بەرەو ئەوە ئەڕوا، چارمان ناچارە لە ئەخیرا بێ فەتوا لەسەر ئەوانە بدرێ، ئابێتە معاملە عورفی هەمووی. بۆیە مەسەلەن زمانی کرد زمانی کرد، بەڵام ئەبێت تێبگا لە زەمان. مشکلەکەی ئێمە لە چییە؟ یعنی کابرا کە ئەڵێ من زامنی ئەەکەم، تێناگە لەوەی کە ئەبێ ڕۆژ ڕۆژ ئەم قەرزە باتەوە، ئەگەر ئەمە هاتە سەری بە ئیجازەی ئەو قەرزەکە بداتەوە، ئەمە تێناگە. ئەوی تریش ئەڵێ کە تۆ زەمانێک تۆ حەرەوێ بمدێتەوە، ئەویش هەر غەڵەت. زەمان ئەمە نییە ئیلا یەکسەر ئیتر تۆ قەرزەکە بیتەوە بۆ کابرا، کابرا خۆی بیداتەوە. اینجا وەقت و زەمەنی مەعلوم و پارەی مەعلوم و چی هەموو دیار بێ. شتێ ترمان هەیە کەفالەت بە بەدەن. ئەفەرمێ والکەفالة بالبدن جائزة. إذا كان على المكفول به حق لآدمي. باش ئەفەرمێ والكفالة بالبدن جائزة إذا كان على المكفول به حق لآدمي. کەفالەتی بەدەنمان هەیە، کەفالەتی بەدەن جیاوازە لە زەمانەت. کەسێک بە بەدەنی خۆی ئەبێتە کەفیل بۆ کەسێتر. ئیتر ئەو جارە ئەوە هەڕەشە و هێرشە. کەفالەت بە بەدەن زۆر زۆرە لە مێژووی ئیسلامیە زۆر ئەم حاڵەتە ڕوویداوە. طبعا کەفالەت بە بەدەن جاری وا هەیە ئەم کەسە لە بری کەسێکی تر ئەچێتە سەر سجنیان یا قصاص، مەسەلەی قصاصە، چوو بە بەدەنی خۆی بۆتە کەفیلی کەسێک. بۆیە پێتاڵە کەفالەت لە وشەی کەفالە لە شەرعا بۆچی بەکاریەوە؟ بەدەنەکە بەکاری، زەمانەت بۆ پارە و ئەمواڵ بەکاری. ئەفەرمێ جائیزە ئەگەر مەکفول به حەقێکی ئادەمی هەبوو، حەقێکی ئادەمی باشە لەسەر بوو، فعلا قساسێکی لەسەرە، گرتنێکی لەسەرە، چی ئەم ئەبێتە کەفیلی کا کە بەری بدەن تا ئەوەندە. ئەو داستانەی کە ئەفەرمێ کەسێکیان گرتبوو، ئەڵێ چوو نازانم خورما بخوا چی بخوا، کابرای خاوەنیشی هاوتی چیەکەی بوو بە دەمەقاڵەیان لێیدا کوشتی. دوای ئەو بوو بە کەفیلی ئەو، ئەو دوای هەر هەموو عەفوشیان کردەوە. کەسێک هەبوو بە کەفیلی وتی وەڵا بمە کەفیلی باشە بە ڕۆشت. ئەم کەفارەت بە بەدەنە طبعا لە شەریعەتە هەمان حکمی ئەوەی هەیە، باشە ئەبێ بچێتە جێگەی ئەو کەسە، یعنی قساسەکە کێتە سەر ئەم، طبعا دوایش ناکەێ قساسەکە بێتە پارە، ئەبێ هەموو خوێنەکە بدا ئەگەر خوێن ئەم کەسە. کەفالەت بە بەدەن زۆر وەکو هین نییە، وەکو ضەمان نییە بڵێ وەڵا با کەسەکە ڕازی بێت و ئادێ نییە. کەفالەت بە بەدەن ئیتر دوای ئەم لە بری ئەو سوڵح ئەکا، ئەم لە بری ئەو پارە ئەدا، ئەم لە بەس ئەوەندەیە ناکوژرێت. وازحە کەفالەت بە بەدەن، چونکە ئەم نەیکوشتوە، خۆ ئەم چی بکە؟ بەڵام هەموو ئەحکامەکانی تر غەیری کوشتن بەسەریا جاریە. لەقەت کەفالەت بە بەدەن نەکەن جەماعەت دوای. خۆی ناکوژرێتەوە لە شەرعا، نەقڵی قساسی کوشتن لە هیچ کەسێکەوە بۆ کەسێکی تر ناکرێت، بەڵام نەقڵی دیەکە بە کامی دەکەوێتە سەری، ئەو کە زۆر مشکلەیە. جا خۆ دیەکەش ئاسان نییە، 100 وشتر ماشەڵڵا، جاڵێ وشتەکان ئەبێ خڕ و خەپانیش بن. باشە ئیترەوە هەر بەپرس. وصلى الله على سيدنا وحبيبنا وشفيعنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. خوي يقول لقناهي من الشيء وجبوري خوالي من قبول.